ماشطە یەکێکە لەو ئافرەتانەی کە ماشطة بنتی فرعون، ئەو ئافرەتێک بوو کە قژی کچەکەی فرعونی دائەهێنا، خادیمەیەک بوو، فەقیرەیەک بوو. طبعا لە فەرمایشتەکانە ناوی نەهاتووە، کەسیش ناوی نازانێ، بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ذکری هێشتۆتەوە لە مێژووە. ئەفەرمێ جارێک شانەکە بە دەستیەوە کەوتە خوارەوە، قژی کچەکەی فرعونی چا کرد، هەڵی گرتەوە وتی بسم الله. وتی ئەوە باسی باوکم ئەکەیت؟ کچەکەی فیرعەون وتی ناوەڵا باسی خوایەک ئەکەم کە خوای باوکت و خوای ئێمەشە. وتی شەرت بێ شکاتی لێ بکەم لای باوکم. چوو باوکی وت. هاتن مسێکیان هێنا گەرم گەرمیان کرد. سێ مناڵی هەبوو کۆرپەیەکیش بە باوەشیەوە. هێنایان فیرعەون وتی ئەمە ئەبینی چۆن گەرم کراوە؟ ئەمە بۆ تۆ مناڵەکانە گەرم کراوە. قسەیەکت کردووە چیت وتووە؟ وتی وتومە بە ناوی ئەو خوایە کە خوای منیش و خوای تۆشە ئەی فیرعەون. وتی بۆ لە من خواتر هەیە؟ وتی ئەو ئەڵڵایە کە تۆی دروست کرد. وتی ئادێ مناڵی یەکەمی بخەنە ناو مسە سوور کراوەکەوە. ئەڵێ مناڵی فەقیر هێشتا نەگەشتوە ناو مسەکە هەر توایەوە لە پێش چاوی دایکی. دووەم، سێهەم، چوارەم خەریک بوو لە باوەشی لێیان ئەکردەوە، خەریک بوو دڵی ئەجوڵا. رب العالمین لێرە دڵی تەسبیت کرد. بزانە حەلاوەتی ئیمان چۆنە. مناڵت، ژیانت، عومرت، پارە و سەرەت و سامان، داهات، هەمووی بفەوتێ لە پێناوی دینتە. مناڵەکە کەوتە زمان وتی ئەی دایکە لەم ئاگرە نەترسی، لە پشتی ئەم ئاگرە خۆشی و بەهەشت هەیە. ئەڵێ کاتێک کە ئەمەی لە مناڵەکە 20 چەند مناڵێکی بچووک بە باوەشی دایکیان و قسەیان کردو عیسای کوڕی مەریەم و یەکێک لەوانە ئەم مناڵەیە کە ئیبن عەباس دەفەرمێ ئەفەرمێ خۆی و مناڵەکە خۆیان هەڵدایە ناو ئاگرەکەوە، تەئکید بوون لەوەی لەم ناڕەحەتیە ڕزگاریان ئەبێت و چێژی ئیمان ئەبەو شێوازەی لێکردن.